هاتوین وەکو ئەو خەڵکە چێژ وەرگین لێرە بە جدی یعنی لەبەرەوەی ها وەرزی زستان کەمە لە کوردستان بەفرەکەش کەمە و ئاواجار هەیە بە دەگمەنە بارێ هاتوین چێژ و خۆشی وەرگین لێرە لەکوێوە هاتوون ئێوە؟ وەڵای ئێمە خۆمان خەڵکی دەوروبەری ڕانین بەس ماڵمان لێرەیە لە سلێمانی. هەر لەشتان ساغ سپاس بێ دەکەم. پێم بڵێن ئێستا لەم سەرمایە لەم بەفرەیە چی خۆشە؟ وەڵا شێلم و پاقلە عادەتەن شتە کوردەوارییە گەرمەکان. ڕاستە ئێستا بڕۆنە ماڵەوە ئەکی دەبێ خاتوون شێلم و پاقلەتان وەڵا بە بۆ بێنێ وایە؟ تەئکید حازرە لە ماڵەوە. زۆر زۆر خۆشە. خاتوون تۆ ئەمەوێ بزانم دەرباری ئەم ئەم سەرمایە ئەم بەفرە هۆکاری چی بوو هاتن؟ وەڵایی بە حوکمی ئێمە لە لای ڕانیەوە هاتوین زۆر لێوە نابارێ لێرە کە جێیەکی خۆشە یەکەم جارمان ئێرە بینین زۆر خۆشە جێژێکی جوانی تا هەیە. چ ڕادەیەک مناڵەکان ئەم جەوەیان پێ خۆشە و هاتوون شەڕە بەفری یادگاریەکەن و پێیان خۆشە جەوەکە؟ وەڵایی زۆر خۆشە وەکو شتێکی یادگاریە بێنێتەوە لامان. زۆر باشە دادە گیان تۆ چۆنی؟ باشم تەندروستیت؟ سوپاس وەڵا باشم. زۆر باشە وێنەی یادگاری کردووە ئەمڕۆ؟ بەڵێ. زۆر زۆر باشە چیت هەیە بۆ هاوڵاتیان بووی کە بتوانن لەم بەفریا بێن چێژ وەربگرن و جەوێکی خۆشیان هەبێت؟ وەڵا با بن لەو جۆ ساردە و خۆشە لێرە جەوێکی خۆش وەرگرن. زۆر زۆر باشە دەستان خۆش بێ پەیامی کۆتایتان چییە بۆی کە خەڵک بێنمە ئێرە و جەو وەر جەوێکی تایبەت وەربگرن و و خۆشیان بپارێزن؟ وەڵا هیوادارم خەڵک بێ چێژ وەرگرێ ئەوەندەی کە لە ژیانە تەمەنەکە بایی ئەوە ناکا خەم و خەفەتی بۆ بخۆی هیوادارم گەلی کورد هەموو کاتێ هەر لە چێژ و خۆشیدا بێ.